شاهینی دێت و شایەک دەبینم، گوێم لە دەنگێن هەلە دەبێت. زۆر دەترسام ئەو کەسەی دەیوت یان بۆ تۆ یان بۆ گەڵ هاوسەرگیری کردبێت. يلا سدو. دڵی ڕۆژان ئێلانەی تۆ بوو، فەرمێسی چاوەکانی بەس بۆ تۆ تامەزرۆ بووە. شەو ڕۆژ و بەدایم هەر لە خەیاڵی تۆ بوو، خراپ شکا و دڵی ڕۆحی بۆت لە گیرۆ بووە. وەرد و خاش بووە و دڵی یاواتی دیتنی تۆ بوو، شکانەما و دڵا چوون هەموو شتت درۆ بووە. لەلای مامە ئارازم من پێی دەڵێم I love you، بۆ دەکەم بە فارسی و بۆ تۆ ماگەر تێبەر بوو، بە فارسی دۆزارم بە عەڕەبی حەبوو، بە تورکی سەڤیۆرم بە یابانی تیامووە. لای سەلام گەڵاڵی مەخاڵ و خوارزای نەبن و تو، بریا قاسیەکەم نەبا سەلام خۆز با ماوەک تو، بریا قاسیەکەم نەبا سەلام خۆز با ماوەک تووە. کارتی شوکر نەکەت یای نەسراب و خۆشحاڵین، خۆشحاڵی چی و حاڵی چی ئێمە لە یەک کراویە. تاسام دەمگۆوانیە ئێمە لێکدانە بڕاوین، تارای بورجیانیم دیت زانیم زوڵم لێکراویە. نەمانزانی لە درۆ بۆیەوە دڵ شکاوین، نەمانزانی لە درۆ بۆیەوە دڵ شکاویە. ئای من کەسێکم لە دەستدانەما چووە گۆڕستان، سوێن بەخوا نەگۆڕمەوە با هەموو زیندووەکە. خوایە چەند بە ئاواتم بۆ ژیانی مروەکان، منیش ببەوە لە ئەو نەما تاقەتی ژیان. سوێن بەخوا نیوەی عومرم بەسەر بروە بەگریان، لەلای یارەز قەلعەماوە دەیڵێم دووبەندان. سەد سڵاو لە هاوکاری چۆتە وڵاتی غەریبیان، خاڵە بە قوربانت بم وەرەوە بۆ کوردستان. ئای لەگەڵ مامە ئاراز بۆ دێنین ژنی جوان، لەگەڵ مامە ئارازێ بۆ دێنین ژنێکی جوان. ڕۆژێدا دێی سافیە دێت و مەیتەکەم دەبات، ڕۆژێدا دێی سافیە دێت و مەیتەکەم دەبات، دەیکا بەوی قەوی و بۆ گۆڕستانم دەبات، دەیکا بەوی قەوی و بۆ گۆڕستانم دەبات. دخوا لە قەبرم مەریەن تا دایکەم ماچم دەکا، وەسیەتم کردووە بۆ برام هەرچی گریا دەریکا، دایکمی لێ بترازێ ئەوەی تر درۆ دەکات. هەرەوەی لە لای سەلام گەڵاڵی گوێم لێ بگرا هەموو کات، کاردۆ کۆیی بۆ دەڵێ گەعدە بۆ پیاوان دەکات. دوور دەبم لە ماسی تۆ، چیتر بەهەشت نەماوە خاشی ژێر قاچەکەی تۆ، کوردستان دڵم شکا نامەوێ ژیانی تۆ. جەهەنەمی فەقیرە گرتم لە باوەشی تۆ. جەهەنەمی فەقیرە ژیان لە باوەشی تۆ، دڵیان بێرە خۆش نییە کوردی مە 199. خوایە لەوە عیز مەکەی ئەگەر دەنگ بدەین بە کۆ، خوایە لەوە عیزتر بین ئەگەر دەنگ بدەین بەنگۆ، ئەوهای لێ دەما و فریاد لەوە دەی لێمان کردۆ. ئای بۆ هاوڕێی وەستا سابیر ڕێز و سڵاوم بۆ تۆ، هەرەوەی بۆ هەژاری تەیراوەی زەلام نییە وەچی تۆ، بۆ هەژاری تەیراوەی زەلام نییە وەچی تۆ، وەک بەڵێن خۆشم دەوێ کورە بە قوربان دەکاردۆ، وەک بەڵێن خۆشم دەوێ کورە بە قوربان بێکارۆ. ئای هاوار دەکەم خودایە یا خالقی مەخلوقات، مرۆڤ نازانی ئێستا سیقە بە کام کەس بکات، هاوڕێ ژیانی بە ژیانی خیانەتت لێ دەکات، کامەی باش باشەکەیە ئەو خەنجەرت لێ دەدات، برادەری خراپیش شێوەی لە خەڵوز دەکات، ئەگەر نەشت سوتێنێ ئەکید بە ڕەشت دەکات، ئەگەر نەشت سوتێنێ ئەکید بە ڕەشت دەکات، زەوە جەماعەتی نەشتەی کاردۆ یادیان لێ دەکات، بۆ جەماعەتی نەشتەی کاردۆ یەکیان لێ دەکات، چاو لە سەلام گەڵاڵی چاوی منە هەموو کات، فریاد بە قوربانت بم تۆنەکەی بکە قەپات، لێ بگەڕێ با مامسە تۆ سۆڵۆیەکم بۆ لێدا. هەرەوەی من لە کەسێدا بڕام خۆشترم دەویست لە خۆم، ئێستا شەر لە دڵمایە بۆ لایەکی بڕۆ. چۆن دڵت هەجێم بێڵی کە دەزانی عاشقی تۆم، شەو ڕۆژ و بەدایم لە خەیاڵ و فکری تۆ. هەرچیم هەیە بۆ خۆتان بەزە و بهێنەوە بۆ سلاو لە کاکە ئارازی گەورە و سەروەرە بۆ خۆم، ئەو کاتەی چاوم نەبی لە بۆ قەراتی دەڕۆم. ئەوەی دەست مەکن مامە ئارازی لەوێ دادەنیشم خۆم، مامە هەژار لەوێیە ئاوێکی ساردەی نیلۆ. هەروەی بەی خۆمی دەزانم لێبنە تایگەران دەخۆم، سا سڵاو لە مام هەژار گوێم لێ بگرە برای خۆم، ڕقت لە هەر کەسێکە لێی گەڕێ داینێ لۆ خۆم، سبەینێ لە بازاڕێ کەفاوی دەکەم دەیشۆ. هەروای سڵاو لە مرورەکە سڵاوی تایبەتیە، یەک داواتان لێ دەکەم تخوا گەر زەحمەت نییە، سایەق ماتۆڕی مەگرن هەژارە چارەی نییە، مانەیان پێ مەگرن مەڵێن ڕەقەمتان نییە، سایەق ماتۆر غەریبە ژیانیان زەحمەتیە، یارمەتی فەقیر بدەن دنیا یەک دوو ڕۆژ نییە، پیاوەتی و مەردایەتیش ئیشی هەموو کەس نییە. هەر کەس دژی فەقیر بێ هێندە ویژدانەی نییە. هەرەوەی قۆزنی کل و ملپانە زەڕەک ئەخلاقی نییە، گوێم لێ بگرە مام ماراس ئەو گۆرانیە تایبەتیە، باوی پیاوان بەسەر چوو باو باوی گەوادیە. هەرەوەی فەقیر بی پارەت نەبی دەڵێن لا تەوچ نییە، مۆبایلت قەپات بکەی لە کاری تایبەتیە، شەرواری لەبەر دەکەم پێم دەرێن سەلەفیە. زامانە لەسەر دەکەم دەڵێن یەکەم لۆتیە، دەمکەنە دوژمن خەرچی بە خۆم خەبەرم نییە. لە بۆ. شەڕ و مشکینەش هۆندا منەتەم نییە، لە بۆ شەڕ و مشکینەش هۆندا منەتەم نییە. سوپاس بۆ خوا مناڵیمە ئێستا تۆ بەم کردیە. لەبارەی خۆڕایەتی تەخەڕوجم کردیە، لە بواری خۆڕایەتی تەخەروجم کردیە، لەگەڵ فریادی لێرە هەزار شەڕمە کردیە. هەروەی پیاو هەبووە وەک ڕامبۆ بووە لۆکەندانمان بردیە، پیاو هەبووە وەک ڕامبۆ بووە لۆکەندانمان بردیە، ئەو فریادە هین مردیە.